هەندێک بێژەرمان بینی، هەندێک گۆرانی بێژمان بینی لەسەر شاشەی تەلەڤیزیۆنەکانە وەدەر ئەکەوتن، لە کاتێکە خوای گەورە ڕۆحی کێشان و مردنەوە. چیان لە دوای خۆیان بەجێهێشت؟ فلیمە ڕووتەکانیان، با بڵێن فلیمە تەنوڕە ڕووتەکانیان و سەرنجڕاکێشانی ئەو هەموو پیاوانە بۆ لای خۆیان و ئەو هەموو گوناحیان لەگەڵ خۆیان برد، لە کاتێکە هیچ سود و قازانجی بەوان نەگەیاند. فما ربحت تجارتهم، ئەم ئاڵوگۆڕیە جلوبەرگی ناشەرعی، شەرعی بگۆڕێ بە ناشەرعی، جلوبەرگی بەرینی پوختەی ئیماندارانە بگۆڕیەوە بە جلوبەرگێکی شوێنکەوتوەکانی شەیطان، بێسە شاشەی تەلەفیزیۆنەکان بە ناوی بێژەر، بە ناوی گۆرانی بێژ، بە ناوی نازام چی و چی پێشکەشکاروانە، یاخود هەر لە ناو کۆمەڵگا لەسەر شەقامەکانە ئەڕۆی بە جلوبەرگێکی ناشەرعی، چ قازانجەکەیت؟ ئەو مرد کابرا، ئەو ئافرەتەکە مرد. باشە چەند ئافرەتمان بینی؟ دالیدا بۆ نمونە یەکێ لە گۆرانی بێژە میسریانەی کە بەناوبانگ بوو لە هەشتاکان و نۆتەکانە، چەند بەناوبانگ بوو دالیدا، یعنی یەکێک لە گۆرانی بێژە بەناوبانگانی ینی ئەو کاتە تەسجیلاتەکان و هەموو ڕەتەباتەکان و هەموو سەوتی ئەویان لێدا، خراپترین جلوبەرگی لەبەردا بوو. لە ئاخریشدا خۆی کوشت لە تەمەنی 54 ساڵیدا، بە هیچ مرتاح نەبوو، هیچ دڵی خۆش نەبوو، خراپترین جلوبەرگ. و هاتە پاریس، لە پاریس ژیا، لە ئوتێلا خۆی کوشت، وتی هیچ ژیان بۆ من هیچ تامی نییە و خۆشی کوشت و بەناوبانگ لە جلوبەرگی خراپ، بەناوبانگێکی زۆر، پارەکی زۆر، بەڵام هیچ سود و فما ربحت تجارتهم، هیچ سود و قازانجی پێ نەگەیاند ئەم ناوبانگە و ئەم جلوبەرگە تەسک و تەنک و کورتانە. هەروەک چۆن بەو بێژەرەشی نەگەیاند کاتێک کە مرد و گەڕاوە لای پەروەردگار، بەڵام بە چ ڕوویەکە، بە چ ڕوویەکە و بە چ جلوبەرگێکە و چی لە دوای خۆی بەجێهێشت. کەواتە ئافرەتان خۆشەویستان ئاگادار بن نەکەونە بەر پیلانەکانی شەیطان، چونکە وەڵڵای کاتێک کە ئەچی بۆ لای جلوبەرگ یەکسەر فکرکەوە ئەم جلوبەرگە شەیطان لێی ڕازیە یان ئەوەتە پەروەردگار لێی ڕازیە، چونکە شەیطان یەکەم هەنگاوی چییە؟ ئێمە جلوبەرگی خراپ لەبەر بکەین، بە تایبەتی ئافرەتان، چونکە پیاوان بە ئافرەتان لاڕێ ئەکرێن، چونکە پێغەمبەر ئەفەرمێ عەلەیهی سڵات وەسەلام ئەفەرمێ ما تەڕەکت بەعدی فتنة، ئەڵێ هیچ لە دوای خۆم هیچ فیتنێکم بەجێ نەهێشتووە، هی ئەضر علی الرجال من النساء، کە زەرەر و زیانێکی زۆری بۆ سەر پیاوان هەبێت لە ئافرەتان. یعنی گەورەترین فیتنە کە پێغەمبەر صلی اللە علیه و سلم لێی ترسا بێت ئافرەتان بوونە بۆ سەر پیاوان. بۆ؟ چونکە پیاوان بە ئافرەتان لاڕێ ئەکرێن، ئافرەتانیش بە شەیطان، بە قسەکانی شەیطان، بە پیلانەکانی شەیطان هەڵ ئەخەڵەتێن بەوەی کە ئەم جلوبەرگە جوانە، ئەم جلوبەرگە مۆدیلە، ئەم جلوبەرگە تەنکە تەسکە، جلوبەرگی خۆت بە دەربێخە، هێز و بازی خۆت بە دەربێخە، جوانەکانی خۆت بە دەربێخە، عەزڵاتەکانی خۆت بە دەربێخە، قاچەکانی خۆت بە دەربێخە. شەیطان وای پێڵێت. ئەگەر نە پەروەردگار خۆ ئەفەرمێت کە جلوبەرگی جوان و پۆشاک بپۆشن و کە لە دەرسی ڕابردوو بۆم باس کردوونە. کەواتە ئەگەر دار بە جلوبەرگت نیشانەی ئەوەیە لە کە لەسەر کام ڕێگایت، جلوبەرگت نیشانەی ئەوەیە کە تۆ بە دوای شەیطان کەوتووی یان بە دوای فەرمایشتەکانی پەروەردگار کەوتویت.